شارلوت پیکنز ستیتسون کناوی کی ناسرا ولن او نوسرانی امریکی دا بجداری کی گوری لبزود نوی فیمنیزمیش دا کردوا. هرچنده جگلنو سین لزور بوارد لحاتوی هبو بلام لنو سین دا زیاتر سرکوتوبو. شارلوت لا حفده آبی 1935 بهوی شیرپنجه ممکوا کوچی دوایی کردوا. دیامانتو کمباکی پالوانی برخودانی دژە فاشیستی یۆنان لەلایەن نازی داگیر کرو لسی داردرا. کاتێک داگیر کران هەڵیان کوتایە سەر شارۆچکەکە 350 هاوڵاتی مەدەنیان کوشت که لەلایەن هاوکارە دەمامک دارەکانەوە هەڵبژێردرا بوون و یەکێک لەوانەش دیامانتو کومباک بوو که چەند کاژمێرێک لە گۆڕەپانی شارۆچکەکە لێیدرا. کومباک برینێکی سەخت و ئەشکەنجەی سەختی لە ژیانی کورتی 18 ساڵیدا بینیوە. لا حفده آبی 1944 لەلایەن نازیەکانەوە لە شاری نیکایا لە ولایەتی ئاتیکا دەستگیر کرا و ئەشکەنجە درا و لە سێدارەدرا. دوای لە سێدارەدانیش شەرەفێکی نەمری بۆ گەلەکەی بەجێهێشت. لا حفده آبی 1945 ژنان لە ئەندەنوسیا مافی دەنگدان و هەڵبژاردنیان بەدەستێنە. لەو بۆشایی سیاسی که بەهۆی تەسلیم بوونی داگیرکەری ژاپۆنیەکان بۆ سەر ئەندەنوسیا لە جەنگی جیهانی دووەمدا دروست بوو، حکومەتێک لە ئەندەنوسیا دامەزرا و سەر بەخۆی ڕاگەیاند. مافی دەنگدانی ژنان لە دەستوری نوێدا جێگیر کرا. هاوکات ژنان لە وڵاتی بوروندی ئەفریقای ناوەڕاستیش لە حەفتەی ئابی 1961یشدا مافی دەنگدان و هەڵبژاردنیان بەدەستهێنا. مانگرتنی ژنانی کرێکار کە لە کارگەی فلێک کە کێبڵی ئۆتۆمبیلیان بەرهەم دەهێنە لە شارۆچکەی سێنتریاڵە لە کەنەدا لە 6 ئازاری 1978 دەستی پێکرد و بە دەستکەوت کۆتایی هات. لە کۆی 146 کرێکاری کارگەکە تەنها 5 کەسیان پیاو بوون. خاوەنکار رازی نەبوو سازش بکات بەرامبەر داواکاریەکانی کرێکارەکان. سەدام پۆلیس گەماڕۆی کارگەکەیاندا و هەلیکۆپتەریان بەسەر سەریاندا دەسوڕاندەوە، بەڵام کرێکارەکان کۆڵیان نەدا. هەر لەو ساتە وەختەی کە مانگرتن دەستی پێکرد، پەیوەندیەکی پتە و لە نێوان بزوتنەوەی کرێکاری و بزوتنەوەی ژنان دامەزرا. گروپە فێمینیستیەکان لە ئۆنتاریۆ خۆپیشاندانیان ئەنجامدا و لە ناوچەی مانگرتنەکەدا چاودێریان دەکرد. لە حەفتەی ئابی 1978 دوای بەرخۆدانێکی زۆری ژنان، پلاتفۆرمی سەندیکاکە داواکاریەکانی ژنانی جێبەجێ کرد، وەک مۆڵەتی منداڵبوون، مۆڵەتی بەرپرسیارەتی خێزان، پاراستنی ئازاردانی سێکسی، پشتگیری چاودێری کردنی منداڵان. لە چوارچێوەی هەڵمەتی ڕێبەری خۆم، خاکەکەم، ئازادیم دەپارێزم کە لەلایەن کۆنگرەی ژنانی ئازاد کەژا دەستی پێکردبوو، خۆپیشاندان لە ئەستەنبوڵ وان ئەنجامدرا. لە کاتی ناڕەزایەتیەکان داواکاری ئازادی جەستەیی بۆ ڕێبەری گەلی کورد عەبدوڵڵا ئۆجەلان بەرز کرایەوە. سەرەتا لەلایەن پۆلیسەوە ڕێگری لە خۆپیشاندەران کرا و دواتر بە هەوڵدانی ژنان توانرا بڕیارەکە بگۆڕدرێت بۆ چالاکی دانیشتن بۆ ماوەی چوار کاژمێر. ئەنجومەنی دایکانی ئاشتی ئەستەنبوڵ لەو کاتەدا ڕایانگەیاند پرۆسەی چارەسەری دیموکراسی کە لەسەر بنەمای ڕێبازی ئازادی بۆ ئۆجەلان بەڕێوە دەچێت ناوی ئاشتی و دیموکراسی و ژیانی ئازاد دەبێت لە تورکیا.